فەرماندە ئیبراهیم عەزۆ لە ساڵی 1949 لە گوندی گرڤەر لە ناحیەی زۆمار کە چەند کیلۆمەترێک لە باشووری چاڵە نەوتەکانی کۆمپانیای نەوتی عەینزالەوە دوورە لەدایک بووە. ساڵی 1961 خوێندنی سەرەتایی لە گوندەکەی خۆی تەواو کردووە و چۆتە تەلەعفەر بۆ خوێندنی قۆناغی ناوەندی. ساڵی 1964 خوێندنی لە موسڵ تەواو کردووە و لەو شارە ساڵی 1967 خوێندنی دواناوەندی تەواو کردووە. برایم عەزۆ لە ساڵی 1971 کۆلێژی ئەندازیاری لە زانکۆی موسڵ بە پلەی دووەمی کۆلێژەکە تەواو کردووە و بڕوانامەی بەکالۆریۆسی بەدەستێناوە. فەرماندە بەجەرگەکەی بادینان هەل لە سەرەتای تەمەنیەوە بڕوای بە کورد و کوردستانی ئازاد هەبووە و سەرەتای کاری سیاسیشی دەگەڕێتەوە بۆ ئەو کاتەی خوێندکاری زانکۆ بووە لە زانکۆی موسڵ. لەو ساتە وەختەدا پەیوەندی بە باڵی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستانەوە کردووە و لێپرساوێتی یەکێتی قوتابیانی کوردستانی لە زانکۆی موسڵ گرتووەتە ئەستۆ. لە دوایین ساڵی زانکۆ پەیوەندی بە کۆمەڵەی ڕەنجدەرانی کوردستانەوە کرد. دوای تەواوکردنی خوێندن لە زانکۆی موسڵ لە سەربازگەی عەزلانی لە موسڵ خزمەتی سەربازی کرد و دواتر بۆ سەربازگەی تاجی لە بەغدا گواستراوەتەوە. دواتر بۆتە ملازم ئەولی ئەندازیار لە سەربازگەی تاجی. بۆ تەواوی خزمەتی سەربازیشی عەزۆ ڕەزامەندی لە کۆمەڵە وەرگرتووە. برایم عەزۆ چەندین خولی سەربازی لە عێراق و دەروی عێراق خوێندووە. لەوانە رووسیا و میسر و پلەکەشی بۆ نەقیبی ئەندازیار بەرزکراوەتەوە. لە دوای گەڕانەوەی لە میسر لە ساڵی 1975 فەرماندە ئیبراهیم عەزۆ بەهۆی ئەوەی ئەندامی دیاری لیژنەی ڕێکخستنەکانی بەغدا بووە و لەو سەردەمەدا شاڵاوێکی گرتن و ڕاونان دژ بە ئەندامانی ڕێکخستنەکان دەست پێیەکا و ژیانی ئیبراهیم عەزۆ دەکەوێتە مەترسیەوە بۆیە لەگەڵ هەریەکە لە فەرهاد شاکەلی و برایم عەبدعەلی لە سنووری نێودەوڵەتی عێراق سووریاوە خۆیان دەگەیەنە شارۆچکەی ئەلبوکەمال و لەوێوە ڕوویان کردوێتەوە دیمەشق و پەیوەندیان بە دەستەی دامەزرێنەری یەکێتی نیشتیمانی کوردستانەوە کردووە. بەوەی شارەزایی لە زانستە سەربازیەکان فەرماندە ئیبراهیم عەزۆ لە شاری خامیشلۆ چەند خولێکی سەربازی بۆ پێشمەرگەکانی مەفرەزە سەرەتاییەکان کردوێتەوە. لە حوزەیرانی ساڵی 1976 ڕابەرایەتی یەکەم مەفرەزەی 37 پێشمەرگەی کرد بۆ دەستپێکردنی خەباتی چەکداری و بە چاوساغی نەجمەدین بویکایە کە کوردێکی باکووری کوردستان بوو بەناو تورکیادا گەڕایەوە بۆ بادینان. لەوێ چوار مەفرەزەی لەو دەستە چەکدارە پێکێنا و خۆی ڕابەرایەتی ڕاستەوخۆی یەکێک لەو مەفرەزانەیە کرد. لە حەفتەی تەموزی ساڵی 1976 بۆ ناردنی پێشمەرگەیەکی نەخۆش و نامە بۆ سووریا چووە گوندی نێروە لە ناوچەی گۆیی لە قەزای ئولودەرە لە باکووری کوردستان. لەوێ چەکدارە خێڵەکیەکان مەفرەزەکەیان چەک کرد و تەواوی پێشمەرگەکانیان تەسلیمی لێپرساوانی قیادە مۆقتەی پارتی دیموکراتی کوردستان کرد. لە 19 تشرینی یەکەمی ساڵی 1976 ئەستێرە گەشاوەکەی بادینان و فەرماندە ئیبراهیم عەزۆ و پێشمەرگەکانی بە بڕیارێکی قیادە مۆقتە بەبێ هیچ پاساوێک بە عەز ئاسا شەهیدیان کردن و بۆ هەمیشە چوونە کاروانی هەمیشە بەرزەفڕی شەهیدانەوە.